ئەمڕۆ ڕێزلێنان و پێزانینمان پێشکەش بە مامۆستایەکی بە ئەمەک، کچە شەهیدێکی ئەم نیشتیمانە ئازیزە مامۆستا هەناز دەکەین کە دە دانە ساڵ دە نەوەی جوانی بۆ ئەم خاک و نیشتیمانە پەروەردە کرد لە کۆمەڵگای پەروەردەیی مارگرێت، ئەو مارگرێتەی کە یەکەم پێشمەرگەی ئافرەت بوو لە شۆرشی ئەیلولا کە گیانی خۆی کرد بە قوربان و بووە ڕەمز و سومبوڵێکی جوانی خەباتی ئافرەتان. لە سایە و سێبەری مارگرێتا مامۆستا هەوناز دە دانە ساڵ ژیانی خۆی کردە قوربانی بۆ خزمەتکردنی ئەو دە نەوە چاوگەشانەی کە چاویان بە عیلم و زانست و خۆشەویستی نیشتیمان لە مارگرێت پەروەردە فێر بوون. هیوادارم لە هەندەران بۆن و بەرامەی مارگرێت و خاکی نیشتیمان هەردەم سایە و لەسەرمان کەم نەبێ و کاسی سەرت پڕکا لە خۆشەویستی نیشتیمان. بەخێرچی بەخێرچی. هیوادارم چۆن لێرانە مرۆڤێکی بە ئەمەک بووی لەوێش هەر ئەوە دەرچی بۆ خاک و بۆ نیشتیمان و بۆ مرۆڤ و مرۆڤایەتی کە دڵنیام هەروەها دەبێ. خوات لەگەڵ. هیوادارم خێزانێکی جوان و خنجیلانە بە ئەدەبێکی بەرز پێک بێنیت و پەروەردەیەکی بۆ ئەم نیشتیمانە و بە سەربەرزی بگەڕیتەوە و هەردەم مارگرێتیش باوەشی کراوەیە بۆ ئینسانی بابێکی وەک جەنابتان. جارێکە بەخێر بێی جارێکی خوات لەگەڵ. زۆر زۆر سپاس مەمنون سپاس دەکەین مەمنونتان بین. سپاس. کاک دکتۆرم دکتۆر تەها ڕەسوڵ کە بۆ ماوەی دە ساڵ خزمەتی ئەم دامەزراوە جوانەم کردووە بە شانازیەوە کە هەمیشە وتومە و لە نووسینەکانیشمە ئاماژەم پێداوە من مارگرێت هەر هاوڕێ نەبووە بۆ من مۆسیقای ژیانم بووە ئەشقم بووە ئەویش ئەو خۆشەویستیە لە کاک دکتۆر تەها ڕەسوڵەوە وەرمان گرتووە کە خزمەتی گەل و نیشتیمانمان یاخود ئەو نەوانەی کە یەتە لامان چۆن بە دڵسۆزیەوە خزمەتیان بکەین بۆیە دڵخۆشم بۆ ماوەی دە ساڵ خزمەتی ئەم دامەزراوە جوانەم کردووە کە کۆمەڵگەی پەروەردەی مارگرێتە هەر لە ڕادیۆی مارگرێت، باخچەی مارگرێت، دەیانگەی مارگرێت، قوتابخانەی مارگرێت، ئامادەی مارگرێت. بەڕاستی دڵپڕم کە من ناڵێم لە هەرچەند بڕۆی هەرچەند دوور بی لێم نزیکی لە ناو ڕۆ.